پانتاییەکی فراوان لە بۆشایی ئەمنی. ئەم ناوچە هیچ هێزێکی لێ نییە. هیچ. چەند ڕۆژێکە جموجۆڵی چەکدارانی نەناسراو لە ناوچەکانی دەوروبەری لەیلان و قەرەحەسەن بەدی دەکرێن، ئەمەش نیگەرانییەکی زۆری لای خەڵکی گوندەکان دروست کردووە. کۆمەڵێک هەیکەل و خانووی بەتاڵی تیایە، کۆمەڵێک باخ و مەزرەعە هەیە کە هەتا ئیستاکە کەسوکاری داعشەکانی تیا ماوەتەوە. ئەلێرە لە پردی عەباسییەوە کە ناسراوە بە جسری عەباسی، فەراغ ئەمنییە، هەتاکو ئەگەڕێیتەوە ئەچیتە با بڵێن ڕۆخانە، هەر دەی ڕۆخانەوە هەر دەی جەوەڵ ناسازە، ئەگەڕێتەوە بۆ تەپە سەوز، لە تەپە سەوزەوە دیسان دەگەڕێتەوە نزیک قادر کەرەم، لە نزیک قادر قەرەمەوە ئەگەڕێتەوە بۆ ئەم گوندانەی حەسەن خانەیە و شۆرجەیە و چیمەن و فەرقان و هەتا ئەگەڕێتەوە بۆ جەوەبۆر تا ئەو کارەساتە لە جەوەڵبۆر ڕوویدا. واتە ئەم ناوچەیە گەمارۆ دراوە، سێ بەشی ناوچەکە ئێستاکە ئەتوانم بڵێم ئاوها گەمارۆ دراوە، داعش بە کەیفی خۆی هاتوچۆ لەم بۆشاییە ئەکا. ئەوەی زۆرترین زانیاری دەربارەی جموجۆڵەکانی داعش هەیە شوانەکانن، زۆرەی جموجۆڵەکانیش گوندنشینانی ناچار کردووە چەک بەدەست بن و ئامادە بن بۆ هەر ئەگەرێک. دوو زەلام و سەر ئەو جادەیە دەستیان لە سەرێ ڕاگربوو بە جل و بەرگ و شتەکانیان بە غەریب ئەچوون بە خەڵکی نە کورد نە عەرەب نە ئەچوون کابرا خەبەری بۆ ئێمە هێنا وەک خەبەری بۆ ئێنەمان ئێمەش بە هاوکاری ئەو پێشمەرگانەی کە ئینجازە بوون لە ماڵەها خەڵکەکەیش هەر هەموومان دەرچوین بە هانای ئەو وەزعەوە بڕۆین ئەتر سەیارەیەک هات لەوە بووی کە بچین بۆ جێگاکە بۆ ئەوەی کە بزانین چی ڕووەدا سەیارەیەک هات هەڵیانی گرد و ئەتر ئێمەش ناچار تەقەمان لە سەیارەکە کرد و ڕۆژانی ڕابردوو ڕووداوی تەقەکردن و ڕووبەڕووبوونەوەی نێوان چەند شوانێک و تیرۆرستانی داعش لە تەواوی ڕاگەیاندنەکان بڵاوکرایەوە. ئێمە لە ماڵی یەکێک لە قوربانیانی ئەو کردەوە تیرۆرستییەین. ئێستا دانیشتوانی گوندی بەیانلو ناتوانن مەڕ بلەوەڕێنن و کاری کشتوکاڵیش ئەنجام بدەن. لەوەتی ئەم ڕووداوە ڕوویداوە یەک مەڕێکی بەیانلو نەفەرشی بەرەو خوار ناڕوا. وازمان لە فەلاحەتەکەش هێناوە. وازمان لە زراعەت و باخەکانش هێنا. وەڵایی بەتەمای چین ئەگەر لەم بابەتە بڕوا مەگەر چۆڵی کەین. ئەو بۆشاییە ئەمنیەی لە ناوچەکانی قەرەحەسەن و لەیلان بوونی هەیە، وادەکات تیرۆرستان و کەسانی ئاژاوەگێڕ بتوانن بە ئاسانی بگەنە ناوچەکانی چەمچەماڵ و قادرکەرم و کەرکوک و داقوق و کەمترین هێزی ئەمنی لەو ناوچەیە بوونی هەیە. کارۆن محەمەد کوردسات نیوز، گوندی بەیانلو لە سنووری ناحیەی لەیلان.